بەهۆی ئەوەی زەرەر و زیانەکان یەکجار زۆرن، ناتواندرێت و هەر ماڵێک و دوو ماڵ نییە، بەشێکی زۆر لە ماڵەکان ئەم گرفتانەیان هەیە و من دەمەوێت بەشێک لەو هاوڵاتیانە وەربگرم کەەوە لێرن یاخود سڵاو لێ بەدای حەز. سڵاو لێبێ، زەرەرەکانی ئێوە، زیانەکانی ئێوە چی؟ خوشکمە هەمە ئابردی دوو سیاران ئابردیتی، هیچیان نمایە. زۆر باشە، خاوەن ماڵ کامەیە؟ ئەگەر ئێمە خاوەن ماڵ. سڵاو لێبێ خاتون، سڵاوتان لێبێ. سڵاو لە توش. خوای گەورە بۆتان قەرەبوو بکاتەوە ئینشاءڵڵا. ئێوە هۆکارەکەی چ بوو دروستبوونی ئەم لافاوە؟ ئەو لافاوە سەدەیە لەولا لەو سەر لە ئەو گوندە لەوێ سەدەکە شکا، ئەو ئاوە بە یەکجا بۆ هات، لاس بە خۆمان ڕانەگەیشتین. ئەوەندەی نما بوو بخنچین بەخوای، نە مارمان ما نە هیچمان نما، هیچ شتمان نمایە. هیچ لایەنێکی پەیوەندیدار بەدەم داواکاریەکانی ئێوەوە هاتوون یاخود بەدەم کارەساتەکەوە؟ سبەینێ هاتن لە خۆیان بە ئیسراعەت خۆیان، سبەینێ هاتن لێرە قیچەک ڕاوەستان و ڕۆشتن. ئەمە لە سەعات 12ەوە ئەمەوە ئەوە جی ئەویشمانە. چێ هات؟ لایەنە پەیوەندیدارەکان چیان وت؟ ئەوان چیان بە ئێوە وت؟ هیچ نازانم، هیچ. هەر خوا تاوچانێ بە خۆتان سەلامەتن، تەواو، هیچ کەن، هیچ قسەیەکی. تا چەند ئێوە زیانتان بەرکەوتووە؟ زیانەکانی ئێوە بە چەندە؟ زۆر زۆرە، زۆر زۆرە، زۆر زۆرە. سیاران ئاو بردیتی. داواکاریتان لە حکوومەت و لایەنە پەیوەندیدارەکان چییە؟ داواکاریمان ئەوەیە جارێ ئەو سەدەیە چاکاتن، ئەو مەجرانەش چا بکاتن، تەعویزەکەشمان لۆ بکاتەوە. ئەو داواکاریەکەمانە، چونکە لەبەرێ من خەیاتم، ئیش هەموو شمەکی ئەو خەڵکەم لەلا بووە. من چیستە چی جوابی ئەو خەڵکە بدەمەوە؟ ها ئەو حەمە مەکینەیەم ڕۆی، ئەو حەمە قوماشە ڕۆی، هیچم نەما. زۆر باشە، ئەگەر سەرێکی ژوورەوە بکەین، با بچین بەیەکەوە بچین سەرێکی بکەین لە ژوورەوە چیتان هەبووە و هۆکاری لافاوەکە چی بردووە، زەرەر و زیانەکانی ئێوە چەند بووە؟ ئێوە خاتون، زەرەر و زیانەکانی ئێوە چی بووە؟ ئێرە شوێنی چی بووە؟ ئێرە شوێنی خەیاتی بووە، مەچینەی لێ بووە، کۆمپیوتەری لێ بووە، هی درمانی لێ بووە، هەموو ئامێرەکانی لێ بووە، هیچی نەما، هیچی نەما. بڕۆ سەیری ماڵەکەشم بکەن، هەمووم تازە ماڵم هەمووی دانایە، هیچی بەکەلک نایە، هەمووی ئەوە بۆ فڕێدانە کا، چی بەکەلک، چی لێرە دەرەچتە ها. زۆر باشە، ئێوە بە چەندێک، بە چەند ساڵ توانیتوان ئەم ماڵە بەیەکەوە بنێن؟ ئێستا چەندی دیکە دەبێ هەوڵدەن تاوەکو ماڵ بەیەکەوە؟ ساڵی تکەش ناتوانم ها داینێمەوە، 20 ساڵی تکەش.